Bismillahirrahmanirrahim. Serdin ser yek yek lawana kan iter iba awani kablaman k dodo dreje pederi wa ana nitri برنامج تابسا امواني بريتيا لشي بريتيا لا كونتاكتي بيني برنامج تابسو لقل اوتوكاد كونتاكتي بيني ام دو انا طبعا هري كان شريكي كي جي ام شريكي سي اس اي ام شريكي اوتو ديسكا باشا بلام معناوني ربتي على النبي بلكو ربتي عن هي بيكوا لا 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 كاري ديزاينر ولك لإشي مدنية باشا إما اللي ريا بوشي اعتمادك كين سر أوتوكاد لبرنامج إتابسا أكا تركيز كين كومل ستراكتشر مان هي لجيان روجانا يتا ريمان إرغولر ستراكتشر واتا طابقة كاني مرزني همو يك بيت وهروها رن احتمالي زورا إلبس بي احتمالي زورا هر شواز يك بيكا هي ناتوانین لبرنامه تابسا با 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 شویش آسان دروسی بکن با اعتماده که نسد چی اوتوکاد باشه کواتا یکی گل سبب گرنگکانی اوهی که ایما دین برنامه اوتوکاد و لرگه برنامه اوتوکاد و درینه که دروسه کن چی آسانی دروس کنی درینه لاتوکاد دوهم یعن اوهی که زور مهم بلیره چی اوه یکتو بتوانید درونکه بکاتی که کم توایب که تو و بزبط او بینه بپیچی که خویتی واتا درونی بینه که صد لصد که نخشت فرس که باشا بو علم حالتی باشترین طریقه بو درست کدنی درون بریتیه لچی درست کدنی لأوتوکادو و پاشان اکسپورتی داتا کم که بو ایتابس عملیه چی زوزو آسانه امش ازانی لبینای ل تصمیم باس من کرد برنامه تصمیمی آوت من گرنگ ترینش لبرنامه تصمیمی دروس کردنی دروینا لدوای دروین بعد باقی همو او داتا یعنی تری بریتی لینپوتی داتا یواتا لو داغلا که اعتماده کاتا سر کومالا کتیبو ایمی او سترکچرو بلام او ایمی سترکچرو که بلام اوی که زو مهم به دروس کردنی دروینا که پیویست صد و صد بی پیش باشه اگه تركيز كان اما بنايك من هيا بمشي وازي طبعا هم بنايك كاتيك ده دزنا هر مهندسي على تصميم بكا و بلانكي بيشتر حاضر كراوا شكو دراوت بواتل نام معماري و اريا كان جيا كراوا توا و برزي طابقه كان جيا كراوا توا دياري كراوا و هر وها بتأكيدش دياري اكده بو چش تيه بو چه سببه كاره و كوليري اماجي بيدراوا على ديزاين داتا كا بمشي وازا دابنه و بيرين كاباستي و هموي هاتو تخواره و اماجی پدره و باشه اما بونمونه ام دید لودو لایف لودو امانا پش روی کتو دسته که با تصمیم پیویس امانا خود دیاری که و هر و ها پانی اگر سیدی که ترکیز که ام هاچه سورانه بریتیل چی بریتیل کولو مکان باشه و گلیره اماجی پی کردو و هر و ها ترکیز که نسر چی ترکیز که نسر بیمکان شیاوه امانا بیمکانن بلام امانا معمار واتا مهندسي معماري بوتي دا دا دانانه مفروزه مهندسي مدى او كسيك تصميم كاكا حسب او احتمالا با يبون من بمشي هزوتو دسكاري بي بلام من جرينجا جاريكا مبسي من امنية او ايكا جرينجا بلا مباسي بكم او ايكا تو بيويستا لم حالة تيا تشيبكي بيويستا تو لمشكتا فكري قولك دا داناني با يكان شوينكي وهر وها چونتی دانانه که بومنم پا آوادان را دابنی پیش اوی که بیخید نو اکسپورتی که بو ایتابس خود توانی در ایتابس شادست کاری که بلام ناراحت را باشتر وای اوشتا لیره گوتایی پی بینی با تایبتی لطایق طابقی بیسمده باش ام بینایی که میسا ایشی لسرکین لچوار طابق پی کاتو اگر سیری کن باشا ما طبعا اما ام بیسمده اما غلط مستراوه باشا ما ام بریتی لبیسمند اما ام بریتیل گراون اما ام بیسمنت وات اما ای اما باشا اما ام بیسمنت اما ام گراون اما شیان فرست و شیان سیکند سیکند فلور باشا لچوار طابق فیک هاتوا وک لاما جاکا پی رون گراوتو اگر سیدی که این سیدی طابقه کانیش که وک گره هیا یک دو سه چوار و بشی سری شو بریتیل بریتیل فلورا که باش برزی مطابقه کن دیاری کراوه رون کراوه تاو چنه اماجی پیدراوه باشه چونه تی دست پی کردن بیده پیویسته یکی گلن نسخه کن کپی بکن واتا او نسخه که زودین شد لخوه گره اگر ما ترکیز کن نسخه
بیسمنتەکە چکەکەم لە هەموو بینایەکە بیسمنتەکە لە هەمیان گەورەترە. ئەم نسخەیە لێ کۆپیەکەین. پاشوی ئەومان کۆپی کرد چیەکەین دەسەکەین بەچی. ئەو پاشوی کۆمان کۆپی کرد دیین لەسەر سلاابەکە سکیپی لای ئاوتی سلاابەکان دیاریکەین چۆن چۆنی واتە ئەم سلاوی یەکەمە چۆن چۆنی هاتووە ئەم سلاوی دووهمە چۆن چۆنی هاتووە سلاوی سێم سلاوی چوارم باڕوونیکەینەوە مەخسەمان چیە بۆ نمونە ئەگەسی بیسمێن بکەین سلاوی بیسمێن بەم شێوازەیە واتە ئالێرۆ دەست پێیەکە ئاوا دێ و ئاوا دێ و ئێتۆ ئێرە ئەمە بریتێن لە سلاوی بیسمێن و هەروەها سلاوی فێرست سیرکین یان گراون سیرکین لەگە فێرست ئایشتە ئەمە سلاوەکەیە وەک لێرە ئاماژەی پیراوە سلاوی سێکەند فلۆر حساب سیرکین بە هەمان شێوە یەکشتە ئەمانەش ئۆپنن سلاوی تاوقی سێهەم باشە سیرکین ئەم سلاوەیە ئەم سلاوە لێکجیابێتەوە لێرەیە سلاوەکان پێکەوەیە لێرە لێکجیابێتەوە وەکو دو فرەیمی لێیە باشە چۆن ئەمە دەستکەین بە ئیشکردنتیایە یەکەم شتکەوتمان ئەیکەین بریتێ لە چی بریتێ لە دروستکردنی هێن کۆپیکردنی یەکێک لە نسخەکان دوای ئەوە دێین سلاو دروستەکەین بە پێی ئەو شکڵەی کە هەمانە کە لە لینەکە ئاینەتێ باشە بەچی دروستەکەی تەواو بە پۆلی لاین دروستەکەین باشە ئەمە سلاوێکمان دروست کرد ڕەنگێک یەکەین بۆ هەر ڕەنگێکە بە ڕەنگی سوور با سوورمان هەیە ئەم بنەوشەی یەکەین بۆی وازەح بێ ئەمە سلاوەمان دروست کرد دووهەمیان سلاوی دووهەم دروستەکەین لەسەری کە بریتێ لە چی بریتێ لەمە لە فێرست و گراون و فێرست باشە گەر تەرکیز کرد تەوان مەفروزە هەر بەچی دروستی کەین بە پۆلی لاین ئەگەر لێرە هەشمان بێ بە پۆلی لاین هەمان بێ کە وەکو لە وێنەکە ئای بینم پێویست ناکات دروستی کەی یەکسەر چیەکەین مووی ئەماکەین یەخو کۆپی بکە ڕەنگەشی زەردە مەفروزە بەچی بێ پۆلی لاین بیهێنە بیکە لەسەر ئەو زاویەی کە هەمانە ئاماژەی پێکردۆ کە ئەمەیە کۆڵۆمەکەیە ئەمە سلاوی دووهەم باشە با ڕەنگە زەردەکەش دەتوانین بگۆڕین بە ڕەنگێکی تر بە ئەم زەردە بریقەدارە بێ وەی و زۆر وازە دیار بێ سێهەمیان تەڕان سێهەم و دووهەم و سێهەم یەشتە سلاوی سێهەم و چوارەمان هەیە باشە بە پۆلی لاین یاخود بە لاکێشەی کەی فەرق ناکە باشە دروستیەکەین ئەم سلاوەش دروستەکەین ئەمەشمان دروست کرد ڕەنگێکی کێینێ ڕەنگێکی کێینێ با ڕەنگێکی نیلی بینێ و هەروەها سلاوەکەی تریشیان بە هەمان شێوە دروستیەکەین ئەویش هەر ڕەنگێکی نیلی بینێ باشە ڕەنگێکی نیلی بینێ ئێستا دین چیەکەین ئەم دوو سلاوە کۆپیەکەین بۆ سەر چی بۆ سەر ئەو سلاوانەی کە ئەمانەوێ کە ئەو نسخەیە کە کۆپیمان کردووە هەمیە خەینە ئەوێ بگورە ئەوشمان نێناوە بۆ ئێرە ئێستا هێنین بۆ ئێرە باشە ئەمە یەکیان ئێرەیە ئەوی تریشە ئەمەیە مەفروزە لە کوێ کۆپی کرد لەسەر ئەو کۆڵەمە داینێتەوە ئاگاداری ئەو حاڵەتە بە باشە باش زۆر باشە سلاوی تەوان ئەم سلاوە ئێنەکەشمان نێناوە مەفروزە میش بێنین مۆبیکین زۆر باشە پاشوی ئەمەمان تەواو کرد دێن چیەکەین هەندێک گۆڕانکاری کە پێویست ناکات زەرور نیە لە ئیشەکەمانە ئیشمان پێی نییە لایەبین بۆ نمونە باشە ئەمە بریتێ لە قادرمە ئەم قادرمانە ئێمە ئیشمان پێی نییە لایەبین لە ئیشەکەمانە دەرێکین شەموشەی هاچەکە لابین
ئاگادار بە لێرە ئاگەستەیەکی تەرکیزگەی سلاوەکەم قەتان بەمە ئێنینەوە چاکیەکەینەوە مەفروزە هەموو سلاوە کە کلیک لەسەر کلیک پارچە بێک پارچە نەبێت لی تاپ ساوری ناگرێ ئەوە زۆر زۆر باش وەرگرن ئەمە شیانم بە غەڵەت هێناوە مەفروزە بی بەمە شوێنی خۆی مووڤیەکەین شوێنێکی خۆی ئێرە باشە تەرکیزکە ئێستا ئەگە سێری بکەین ئەمە بریتە لە سلاوی یەکەم کە تەفسیری بەیسمێنتەکە ئەوەی کە زۆر زۆر مهم بێت تەنها هێنانی سلاوەکەیە بۆ سەر ئەو نوسخەی کۆپیم کردووە سلاوی دووهەم و سێهەم سێری بکەین ئەمە دووهەم ئەمە سێهەم ئەو شکڵەکەیەتی سلاوی چوارەمیش کە بریتە لەم دوو کوتلەیە هەردوو کوتلەکەم هێناوە بۆ ئێرە باش پاشەوەی ئەمەلیە تەواو کردێم چیەکەم کۆپیەکەم بەڵام کۆپی نسخەی ئۆتۆکاد دەکەم بە نیو ئۆپن پێست یەکەم کاڵە پێست ئەڵێ چی ئەڵێ چوا دانێ بەڵێ بۆم خەرە سەر سفر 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 لەسەر نقطەی سفر سفر بۆم دانێ باشە ئێستا ئەمەم بۆچی بۆ لە کردوم لەسەر نزیکی نقطەی سفر سفر تەوان لێرەوە چی ئەهام هێڵە لە هەر هەمووی درێژترە ئەوەی وەرگتووە باشە ئەمە زۆر کێشە نییە بەڵام دوور داینی دو سفر سفر دوای ئەو لە ئیتاسەکە کە دروسی ئەکات داتاکە ناڕەحەتەیەەکە ناڕەحەتەیەەکە بۆی خۆتوشی ئەم حاڵەتە نەکە باش ئەچە دین چیەکەین دین دین ئەمە تەوان ئەم فایلی تر کە ئۆپنمان کردەوە ئەمە لە ئۆتۆکادامان کرد و هەرچی وشتا ئیشانی کە لێکرد ما هێنامە قسانە فایلەوە دو بە دوای ئەوە دین دین چیەکەین دین دینە ناو لێرەکانەوە لێر دروستەکەین وەک لێرە ئەم خۆمەڵی لێری یاوە بۆهریەکە یان نوشتێکی یاوە باشە بەڵام ئەمانە ئێمە دوای ئیشمان پێی نابێ خۆمان لێر دروستەکەین کە تایبەتەوە بە ناموو ئیشی خۆمان یەکەمیان ناوی ئەنین کۆڵۆم کۆڵۆم باشە ڕەنگی ئەم کۆڵۆماکەین بە زەرد دووهەمیان ناوە نین بیم ڕەنگی بیمەکەکەین بە باڵێن ئەم شینە کاڵە سێ هەمیان ناوە نین وڵ واتە شیر وڵ یاخود وڵی ژێزەمین باشە ڕەنگەکەیەکین بەم سەوزە چوار هەمیان ناوێنین گرید گرید ئەمە ئەو گریدانەیە کە بەکارێنین لە بەرنامەی تاپسە ئەوەی کە ئیشی پێکرد بێ زۆر باش شارەزایە چوو پێنجەمیان ناوێنین ئۆپن مەخسەمان چییە بۆ هەموو ئەو شوێنانی کە ئۆپنی تایە کراوی تایە بەکارێنین ئەم ڕەنگە بنەوشێنێ شەشەمیان باشە ئۆپن و ئەمە وڵ و ئەوە سلاب سلابەکان مەماوە سلاب سێ چوار نوعمان هەیە نوعیشان بریتە لە سلابی باوڵنگراونەکە ئەم نیدینێ ناوکەشی ناوکەشی بە سلاب دیانین باشە با لێرێکی کە ژوەرەگرین لێرێکی تری ژوەرەگرین ناوی ئەنین پێشەوەی کەینەکەین ئەم لێرە ئەم سڕینەوە باشە لێرێکی کە وەرەگرین ناوێنین سلاب ئف ئەو بە وەکو فێرست و وەکو بۆ فێرست و هین بەکارێنین باشە لێرێکی کە وەرەگرین ناوێنین سلابی سێکەند فلۆر سێکەند واتە تاپی ئاخیر باشە بۆ سلابە بەکارێنین ڕەنگی ئەمەشیان زەردەکەین باش ئێستا کە تەرکیزکەی هەموو ئەو هینانەی کە دروستمان کرد هەمانە دروستمان کردووە باشە ئەوەی کە هەمانە دروستمان کردووە باش مادام ئێمە ئەممان دروست کردووە هەموو سلاوەکانمان دروست کردووە ئەنجا ئێستا توانین چی بکەین ئیشکەین لەسەر چی لەسەر ئەو درێنەی کێ ناومانە باش سەرەتا چیەکەین هەچی لە گریدەوە دەست پێیەکەین واتە گریت هەچی سەنتەر لاینەکانە هەمووی یەکێنە ناو ئەخێنە ناو لێری گریدەوە کرمان ناو لێری گریدەوە ئێستا کلیک لەسەر ئەم سەنتەر لاینەکە چۆتە ناو لێری گریدەوە ئەگەر لە حاڵەتێکە ئەو پلانی کە تو هەن بوو گریدی نەبوو واتە پلانەکە کە هێنان ئێستا ئەم گریدانە خۆمان هەمان بوو ئەو کاتە پێویستە مەفروزە خۆ دروستی کەین چونکە ئەم گریدانە زۆر زەرورن ئاگدار بن ئەم گریدانە زۆر زۆر زەرورن باشە دیاریکردنی سەنتەر ئەنجا مەفروزە
ئەمانە هەموو مەزبوط کرێ. باشە، مەفروزە ئەمانە هەر هەمووی بە مەزبووتی ڕێکوپێک پێکرێت بۆی ئامگری دەبن زیاتر کەمتر ئەوکی زۆر کێشش دروست داکە. باشە، دێنسەر ئەمە ئەومان تەواو کرد. دو هەمیان ئەتوانین دەستکەم بە دروستکردنی سلاوەکان، سلاوی گراونە بیسمنتەکەمان کە وتمان بە سلاو ناوێنین، ئەم بنەوشەیەیە یعازی بەخۆی لە لێری سفرە یخێنە لێری سلاوەوە، واتە ئێستا لێری سلاومان ئەوەیە. ئێستا سیرەکەی ڕەنگەکەی نەگۆڕی مەفروزە بیگۆڕە، بەڵام کاتتر ناو ئایکۆنی با بڵێم کەڵەر کۆنترۆڵەوە ئەڵێ بایلێر، بایلێر بۆ بەشینەکە، ئەنی بەپی ئەو لێرە خۆی داینەوە. باشە، ئەو شینەکە ئێستا ئەم لێرە شینەمان، ئەم خەتە شینەمان، ئەم سلە بریتێ بێت لە سلاوکەکەی کێسەرەکەی سلاوتەیە. باشە، دوابەدوای لێری فلۆرمان هەیە کە بەچی دیارێکێت ئەم زەردەیە یەلۆکەیە ئەیکین بە فلۆر. باشە، نەگۆڕا ڕەنگەکەی، بەڵام کاچینە ناو کۆنترۆڵ کەڵە کۆنترۆڵە ها بای لێرەکە لە سپیەوە بۆ بمە، واتە وەکو ئەمە تەسەرفی لەگەڵەکە، ئەمەشیان بریتیە لە ئەو لێرەی کە باسمان کرد، گە تەرکیزکەی کلیکی لەسەرکەین ساسلاب. باشە، و هەروەها لێرێکی ترمان هەیە کە ئەم دوانەیە، واتە ئێستا ئمە چوار سلابمانەیە، بیسمنتەکە سلاوێکە، و هەروەها گراوند و فێرست سلاوەکانی یەک جۆرە، و هەروەها سێکەند فلۆریش سلاوەکەی یەک جۆرە، ئەویش دیسکارێکین. باشە، لێرەکەی ئەم زەردە بینە کۆنترۆڵیش گۆڕی بەزێت. باش، ئێستا ئەمە سلاوەکانشمان تەواو کرد. دوابەدوای دێن ئیش لەسەر چیەکەین؟ ئیش لەسەر پۆڵەکەین. شتێک زۆر مهمە کە پێویستە هەموو جارە چێکی کەیتەوە، ئەویش چییە؟ بریتیە لە دایمێنشن. مەفروزە سکیڵ یەک بۆ سکیڵەکەی زۆر مەزبووت بێ، وەتە بۆ نمونە ئەم مێماری هەندێک جار دەستکاری ئەم سکیڵانە ئەکەن سکیڵ یەک بۆ ساوێ بەکاربێنین، مێماری دەستکاری ئەم سکیڵانە ئەکەن ئاگاداری ئەوە بە دوای لە بەرنامەی تاسە کێشە بۆ دروستەکە. باشە، مەفروزە سکیڵەکان هەموو ڕێکخەیتەوە، یەک سکیڵ بێت. باشە، ئیش لەسەر یەک سکیڵ بین. ئەنجا لێری چیمان هەیە؟ ئۆپنمان هەیە، بینە سەر ئۆپن، ئەمە ئۆپنە، مەفروزە ئەو شوێنانی کە ئۆپنە خۆمان دروستی کەین. باشە، ئیتر ئەمەیە، ئەمە ئۆپنێک، کۆنترۆڵ. باشە، ناو ئەم مەزعدانە ئەمە ئۆپنن، کۆنترۆڵ. ناو مەزعدەی کەشیان ئۆپنە، کۆنترۆڵ. ئەگەر تەرکیز کەین بڕۆنە سەر درەوینەکە، بڕۆنە سەر درەوینەکە، سەیرەکەین ئۆپنی تریشمان هەیە لە تاپەکانی ترا لە بەردەم مەزعدەکە، یەک دوو ڕاست لێرەشە هەر هەمانە بەردێرانیمانە، و ئەم ئۆپنەشمان هەیە. مەفروزە ئۆپنەشمان ئێستا لێرەشەمان ببووی دروستی کەینەوە. باشە، سەیرەکەین کوێ ئۆپنمان هەبوو، ئەبێ هەمووی دیاری کەین. باش، ئێرە ئۆپنە تا سەرەوە دێت، ئەمەیان نەخێ تا سەرەوە نایە، ئەمەیان قاتی فێرست و سێکەند هەیەتی تەوا ئۆکانیتی تا سەرەوە نایە، بەڵام ئەمە لە سێکەند فلۆرەوە هەیە و بۆ سەرەوە دێت، ئەمانە بێت دروستی کەینەوە لێوێ. باشە، واتە ئۆپنێکمان هەیە، ئەمە ئۆپنە، ئینتەر. بەردەمی ئەمەشمان هەرێ ئۆپن، دوای خۆمان لە ئیتاب ساجیاکەن و تاپکە هەیەتی و تاپکە نیەتی. باشە، ئینتەر. لێرە شایەک ئۆپنمان هەیە، ئەگەر چی سوتفەی کردووە نەهاتووە، ئەمەش مەفروزە بەهاتایە، بەڵام مادام ناتوێ مە خۆمان لێرە بە نەزەرەتی بار ئەمە نەدانین، خۆی مەفروز بوو ئەوەشمان بێنایە، ئێستا بەستەنها کلیکمان لەسەری کردایە بۆ ئیش بۆ دەقیقی باتایە. باشە، ئەم ئۆپنەمان هەیە، ئۆپنەمان هەیە، ئەمەمان هەیە، ئەومان هەیە، ئویاشە هەر ئۆپنە. ئەمە ئۆپنیشمان دیاری کرد. دوابدای ئۆپنەکان دێنە سەر وڵەکان. ئێمە ئەبێ ئیش بە دووشەتی، یەکەمیان پۆلی لاین، واتە هەموو لاینەکە ئەبێ کە کلیکی لەسەر کرد یەک ئاز بە پاچە پاچە ناباتە ناو ئیتابسەوە، ئاگادار بن. باشە، پاچە پاچە بە هیچ شێوەیە نابێ بگریتە ناو ئیتابسەوە. باشە، دێن وڵەکان، ئەمە وڵەکەیە، دەسەکەین بە دروستکردنی.
بخیر سر بدايه النقطه كون ترجع كاكي الى سرك هم يبو بيك شي يا باتشا وهل هو اللي ترمان هي نفسي اما اشتواني تشيبكي يا كشانيه اتواني يكسر ميك دروس كلها حج كشانيه كوبي كي ومرجع يخشد بن دائما شنو بعد هو مش كان يخشد بين بيني بخيت السر اما باشا تركيز كي بعمرش كاتا كليكي لسر كي مهم تنش توي كليكي لسر أوش تاك ليرة ليرة كا لأو ليرة بك خود ياري كدو شك أم الإيرانا أشنا نعبر نعمي تاسوا أقدر باشا أما أمش دوا بدوا أو هوي كهمانا چی من ما بیم من ما کالا من ما گرید من دیاری که سلاب من دیاری که دو ولش من ما شیروالا که او ولی چوک دیوار کنکریتی جزمینه که باشه اگر بلکه شاکی 25 ساعتی 25 ساعتی بم شوازا زور طبیعیه کشنیه باشه کشنیه اشتوانی با خودی لین بیکی پرچه پرچه کی واتا ام جزء سری کن با پولی لین ام جزء ام والا دروسه کن انجا سون کی والا که چند بولیره بیاره 25 ساعتیم 25 ساعتیم دام ناو اگه در بین به هیچی وی غلاله دایمیش نه نکن او دایمیش نه چنه بید او نه اچه تنا بر نوی تفسو چنه بید او نه اچه تنا بر نوی تفسو زور باش اکه تن دو بید باشا اما موالی ام باره من درست کر یه ام باره تریشن مفروضی شد تکل که تو مفروضی شد اولا که تکل که تو بوی برنامه که لیتیب که کلیا او دوانه تلکه جونه تو فکسه لاینه که توزه لاییه تم زنم پیشه چیه شده کیوانیه باشه احتمال خدا رو تایدی کربه پوین بیستو پینج ایم نسرم اینی خومن آروین باشه اک پیمتی مفروض بروی تو نقطه انترکی باشه پولی لاینه که تریشه همش درو سکین تا ایره ایچ که لیره قدر مکمانه با اگه در بین پوین بیست و پینج متر تو گه سیدانه سیدانه ایتو تو خود مصمیم مکه ایسا اما مرحله درو نکه اما چه در نویشه که تو ایره همزو گرنیم نیا بلام نبی اوام دو خطر دروزه بیه مفروضه یک این بیه بلا من تنها هدفم اویا تتنگینم چون دروس یکی نو برنامه تبسه ام دیوارش من ماو امش دروس کن غلطه کرده ولی اگه در با دیوار که زو به نارکی درست کرد بعد دیلتی کم درست کم و جاری کتر پنج وقت پیموتی زو باش اگر لو بیا که پیست مفروضه لیره ام داتا ندراز به او دامش نیکیتی چه دوای اشکالی بو دروز اکا باش اگر ترکیز که هر که گلک کلمانه کلی که او کوی گلکشا او کوی گلکشا ایشکا لسریشی نسرا اول باش لسریشی نسرا اول پرچی کشمانه کلی ریا اما تا لگه ام کولومه ده توله ام کولومو علی ره اگر رتو پوین بیستو پینج انتر
اما ولکش من درست کرد وقت لیره رومن کرده تو دو بده ولکه دینه سر چی درست کردنی کالا مکن شکر دینه سر کالا مکن باشا بلکشه درست یکن باشا یک دایمش نین لیره حفته زین بچن بچنه اتوانی یک اگل معنوی که بعده کیوکو اموه حفته و بس پینجا یکی لپنه که دیاری کرا بله تو این دانی لما نحل گرید کوپی که هر چی هیوی خیده سره کوا کولا مکانی تری از او پیل مکنی ترکیز کن اگه تن دانانی شونی کولا مکان بی من با او کولا مانی که اوک اموه یعنی هفته بونه و 25 سانتی متر سما فوتوانی داینی تو هیچ کشه که نبیه باشه توانیش دیب که ام کولوما ام کولوما ام کولوما اما اما کپی که از ای کولی دی بگید سر ام کولوما سر ام کولوما باش ام کولا معنی ایره و من دیاری کرد اما نما اما نش به همه شیوا دن رو منو کپی ده کپی کن. آوا اوی تریانی هنر بو. اوی تریانی مرز نیه او به. اما کالامی نیه. اما جو خوبی باش. ترکیز کن. نه رو هدو کالامی کش منه. لیره او. لیره او. منش همه شیوا وک پیموتی یعن ابه بلای کشه هم با پالی لنگیش که به هیچ شیوا بلای نیتی عدیج نکه باش همش کلام دو بده ابیم منده بین سر بیمه که بیمه که خود مصمیمه که به چوه ای بی چوه بیم بودانی اگر در بلی یاد دینه چون بودمونه من بیمه که اما لیروی هنم با ایره یعن لمسنتر روی بیم با ایره یعن لمسن لیرو لسه دیواره که وای دامنی لسه دیواروی هنم یه امسنتره بلان من خوم لیشی خوم ده قد قد بیم ناچم لیره رسمی کم همه لی تفس خوم دروسی کم با چی؟ چون که کم هر سنتر یک هر شتیگ مشای چیلی تیا بید نه سر سنتری کولا مکا روتیشنی تیا درسته که اوه به مشکیله مشکیله زور گوره با درسته بید باشا بایه باز من هر تنها فرطانه کم بایی بزنن چون اکره حساب بیمم درست کرد باشا بلای نتیا دیتوانی بی که بیم هیچ کشی چی نیا من لم سنتره و لم سنتره و یم با سنتره باشن هم سنتره ترکیز که لیا کولام هم غلطه چاکی کم باشن هم سنتره اما ایتا سر ایره انتر باشن با همه شیوا و سنتر سنتری اکولاما و سنتری اکولاماش
اینجا واسه انتریم کولما باشا اینجا واسه انتریم کولما جا با آخیر نهایتی دیوار که هم سیه بیم اینش من دروس که زرید بای هر زنید چون دروس هفره اگر چی من نهایتی من دروس نخواه مستر اوه باشه بابین اینجا ایسا چی بکنین اوش تانی که درود ای خوب من دروس من کرده او لیرانی که دروس من کرده همی پو جنر اوه گرید کولوم ما گریدی چون کو جنده اوه ما کولوم اما بیم همی پو جنر اوه اوکی که همی پو جنده اوه دور او چی بکن یک کلیک ده همی که دیلیتی که باش که دیلیتی که دست کرو به هنانوی ایشه که خود که دروسه کرو اصلا بس او ایشه خود تحت سر شاش ماواتاوا که کردو تا امش من پیوزنیا به هیشه وی اگه دار بین دایمینشن و همانه نبه کلیک لسر اما که اوپنی یعنی که اوپنه کلیک لسر با نمونه اما که نمه گریده گریده کلیک لسر اما که وال کلیک لسر اما که سلابی سیکن فلورا ها چوار گوشه که او چوار گوشه کلیک لسر امیتریانه که به همه شو سلابی سیکن فلور کلیک لسر اما که ابه فرست تو گراون بیه سلابی فرست گراون کلیک لسر سلابه گوره که اکین که او هینک امتا کلیکی لسر اکین سلابی فرست اصلا اگه ترکیز که سلابی هین من نهه نها سلابی سیکن بزنی سلابی سیکن افوان سلابی هیچ من هیه اما این تر همیه کجینی نو چون که کم دیگه هیچم نبینی باشه همیه کجین موا بزا سلا اوپن گریت کولوم ای کج بیمیش ای کجین موا بزن بالا ام سلا با تا سلا با دولا کشه همه بز دیار نما یعنی داشه لعنه کنی تروه باید دلنه کوتوا باشه که امام تواو کرد دو با دو اوا بیم چی اکم کاتی خوم لعتاب ساوک پیموتی ام لیرانه چه دیتاب ساوک بوچی من دام نیشم ام لیرانه لیتاب سا بیو مشکیل بوم بوچ بو ناو لیر علی لحوالو گرین دلیتی که لیری صفر قد ناصره تو ایسا امی بو نصر مو نصر بیمه تو بوچی علی چکی کم لینه هی بو ناو لینه هی بو ناو باشا دوائی سیدی که نو سنتر لین امیشی سریو امیشی سریو امیشی سریو امیش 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 باش ایسا قبل این بیم بسرا روا حالا نای سر ما بو چکه کم لیره ایشی تیاما و اشتد هی لو مجالیا باشا به همان شیوا امش دی اف پوینت ایشتی تیاما و باشا زو جاری جه هشت سیده که یک نقطه بچوکه ایلا شونی که زو باسی تا ند بینو دیلیت نکدو او ورا گریت و این یکت و ایسا با بینو سی جاری کیتر همو لیره کن اما سلاب امانه بسری نوا باشا بیان کجینی نوا زنین هیچ شتیگ ماوا هیچ شتیگ نماوا مفروضا ایسا هیچ شتیگ نماوا گسه ایکین مفروضا که ایسا اولی رانی تر بسری تو حالا مگه نشی سری تو طبیعیه که شیگ نیا امش دیوه لبر اوی هیچ شتیگی تیا نیا با نوا بیا هیچ که شیگ من با دروز نکا لبر نوی تبسا مزقد لیری سفر ناصره تو چینو جاری کی که نو لیر بزنین کولوم اما بزنین نای سره تو نخی نای سره تو نات فولو بزنان نمی دیلیتت اگر رفت به لیری سفر و بزنین امش چی من پیاله به همه شیه و علا امش رفت به لیری سفر و دیفریز کرا و باشا بوی نای سره تو تا که امانه من نما انجا او شتانی خو من دو معنی اما هنش نبا کنترول زد کنترول زد باشا باشا سیرکین همو اوشترانه که همانه ایسا واضحی نیشه که معنی هی باشا همشترانه که بس من کر مفروضه دست کن با رکوپی کردنی اما اگر سیری کن داش لاین بوی وایا قاتم داش لاین من نه اما نه هم یکی نو بچی بلاینی بایلیر او گاریمم بایلیر باشا
ئەوانی تریش کە گۆڕیان پێویستە چیان بکەین چاکیان بکەین. باشە، بۆی دوایی سەنتەرلاینی هەموو کۆڵەمەکانمان باتێ. باش، ئەمانە جوانکاری شەکەتە هیچینا ڕەتی نییە بە تەسمیمەوە. باشە، جوانکاری شەکەتە دوایە کە تێڵە سێکشنی ئەو بۆرگرە لەوێنی تاسە باسانی ئەداتێ. باشە، ئەم دوو کۆڵەمەش بۆی بتوانین ئیشی تیان بکەین بە هەمان شێوە دین چی بۆ وەرەگرین. یەکێک دەمانە کۆپی یەکەین. باشە، کۆپی یەکەین دەست ئالێرۆ کۆپی یەکەین ئەیبێنی خینە سەنتەر لاینی. ئەخینە سەنتەر لاینی کۆڵەمەکە. باشە، ئەمەی تریشە ببوورە. باشە، زۆر باشە، ئەومان کرد لە سنتر لاینەوە. مەفرو زەمانەش چاکەین لە وێنەکەیە ژەمان پێ کرد. ئەمەش داش لاینە بۆ هێنایکە دەویگی بە لێر ڕۆشمان کرد بە لێر زان هیچ شتێک ماوە داش لاین بێ نەخێر هەمووی بای لێرە نەفسی شتە. کلیکیشی لەسەر کەین بەڵای گرەیدە هەموو ئەمانە ئەمە کلیکی لەسەرکە گرەیدە کۆپی کە توانی بە هەمان شێوە ئەمەش بەری بکوێ یان دانێکی کە بەریت بۆ ئەم دوو کۆڵەمەش هەرەمی خوا سەر خۆی بین بۆ سەنتەر ئەم دوو کۆڵەمە بۆی دوایی کە دویست داتای ئەم کۆڵەمە وەرگری بە ئاسانتی شێوە بداتێ. زایدن ئەم شیروەڵاش توانی بیسانەوە سەنتەر لاینی بۆ دروستکەی بە گرەیدەکان شتوانی بۆی دروست نەکەی گەر شتێک دروستیکەی زۆر تەبێعیە. باشە، زۆر تەبێعیە توانیت دروستیکەی بخەیتە سەنتەرەوە لێرۆ لاینی بکێشە ئەندوای بێن لاینە بیکەرە زیرۆەوە لێری زیرۆ. باشە، یەکێک لەمانە کۆپی بکە بێنە بیخەرە سەنتەری ئەو لاینەی کە تۆ دادنا ئێساوە وەگری بۆ ئەویش بامان شێو بکانی تریشە توانیت بەم بارەیە بۆ بارەیە بۆ بارەیە بۆی دانی. ئێستا ئێمان لە سەدا تقریبان 90 ئیشی ناو بەرنامەی ناو بەرنامەی ئۆتۆکادمان تەواو کرد. باشە، ئەوەی کە ماوە بردنی داتاکانە ڕێکپێکردنێتی بۆ ناو ئیتابس زانین چۆن ئەمیشە بکەین. باشە، گە تەرکیزکەی ئەوەی کێسا کردوومانە هەموو ئەو سلااب و ئەو شتانەیە ڕێکپێکمان کردووە دێنە سەر ئەوەی بزانین ئێستا چۆن ئێمە ئەکسپۆرتکەین. پێش هەموو شتێک لەوێ چین چی بکەین فایلەکەمان سێڤ بکەین بە هەر ناوێکی وەکە ناوێنەی ناوێنەی پلان یەک. باشە، بەلای پلانی یەکەوە لەسەر دیسکتۆپ داینێ ئەمە سێڤمان کرد. دوایەوە سێڤ ئەسی ئەم فایلە ئەبێ بکەیتەوە بەچی بە دی ئێکس ئای فایل 2010 ئەتیادیە بە 2010 باشە هەر بە هەمان شێوە بەس بەڵام ئەها دی ئێکس ئێف فایل هاتە سەری لەسەر چی داێنین لەسەر دیسکتۆپ داێنین بنووسین سێف. پاش ئەوەی کە ئەومان کرد مەفروزە چی بکەین بەرنامەی ئۆتۆکادەکە داخینەوە پێویست ناکە سێڤی هیچکە سێڤ کراوە. باش، ئەمانە بابمێنێتەوە ئەمەمان لەوانی تر نەگرتووە لەم پلانیەکە ماوەرگتووە ئەبێ ئەم پلانیەکە داخرابێتەوە گەدا نەخرابێتەوە وری ناگرێ دێنە ناو بەرنامەی ئیتابسەوە کە بەرنامەی تاپسمان کردەوە یعنی ناو بەرنامەی فایلەوە نیو مۆدێلەکەینەوە. باشە، تەبان ئەمانە کاتی خۆی باسیەکەین بەڵام ئێستا هەدەفم باسکردنی ئەوانە نییە لە ئێستاە. باشە، دێن ئۆکەیەکین لەسەر ئەو دارەگ وەکسەی کاتۆوە دەمان ئەوەی کە لێرە ئێمە زۆر پێی زەروورین بریتێ لە سمپل ستۆری داتا. لە سمپل ستۆری داتایە ئێمە کۆمەڵە ستۆریمان هەیە سێریکە چەند عەدەدی تاپقەکان هەروە چەند تیپیکەڵمان هەیە و بۆ تۆن ستۆری هایتیش چەند هەیە تیپیکەڵ ستۆری بۆ نمونە من تۆ
احتمالا دو طابق يك هايتيان هبه دوای همو طابق کان تری هايتيان هايتي کان هبه هو بس تيبيكالا طيب بو تو واضح ابو ام اعتماد کین وس چی سر درینه کی کا همانه کمی مالک عینتی یا کمی ان الله ام زائد 20 ام جنا 3.4 کاتا 324 کاتا یکم بوتوم من بدی که دسته پوین بیستو چوار اگر چی دوهش دوانی دست کاری امانه که ستوری کانی تری زنی همو یک دامش نیه اگر یک دامش نیه بمید یک دامش نیه چوار و هشتا و هشت باشا سهری که الان چوار پوینت هشتا و هشت ماینس پوین بیست ام ستوریان شش پوین شست و هشتا باشا ام ستوری که تریان بزن تیپیکال یعنی نه ده پوینت ده ماینس چهار پوینت هشت هشت پنج پوینت دو فرقیه که وقتا مادام فرقیه ملی نرخ دانی نو دوای دستکاری کنی نه بنامی تابس که دستکاری کن یکم من او سی پوینت چهاره دو همیشه آقا کنی تریش همیشه سی دانی یعنی تو اینی چهار دانی یعنی پنج دانی چون دوای دستکاری کنی نه بالا عددی طبقه کنیش برک پیشی دامن نه چهار طبقه و اگه چی دوایش تو این دستکاری جمعی ادی طبقیش که دیت چی حالا بجاری؟ اما نشکاتی خوی بحثی که انشاءالله دیم بلنک حالا بجاری؟ اوکی ترکیز که چوار طبقی یایو تا تی؟ دیران سا ستوری دو ویندو یایو تا تی؟ باشا دیران سا ستوری چوار اما جن سا ستوری دی ویو اکی تی؟ دین با بیامتیم اعزای کن با ستوری یک اچی ناو فایلو اکسپورت باشا اکسپورت یکین ایچی که افون ایمپورت کن که ایمپورت کن مجموعه از معنیات اوی که ام ایش من پیوت دی اکس اف فایل دی دبلیو جی فایل اف ارکیتکتچرال پلان کلی کی لسرا کن که کلی کی لسرا کن الان فایل ها خو یات نو دی استوپ ما جنیه بانیت نو دی استوپ بون ما چوی تو تو خود دشوا فایل کدا نه بچ نو یو دریگی پلان یک تبا کی کی لسرا کن که دبا کی یک ان دیالوگ باکس ته اتی بچی ایشکی تان اکین بمتر ایشکین باشه ستوری او ایشی که کردوتا لسه ستوری چنم بودانه ایم آلین لسه ستوری او خویتو دید چوارم بلا آلین لسه ستوری یک دانه باشه امانه بریتی نسبتی تولرانس و اکس با اتجای روتیشن با اتجای اکس و روها چند دور بیل اکس و چند نزی بیل اکس و ایم اللی اوتوکاده که او من رخص اگر بیرتان بیرم تم لسفر سفر دانین با نزی که ایریکاتوا باشه الان اوکی کاتی الان اوکی سی اکین او پلانی درست بان کردوا هاتو تناو برنامه ایتاب سوا ولی رشا لا مودل اکسپلورر از ایک زیاب و کبیتی لپلان ویو ستوری یک او سری دی ویو کاتی امانه اکی توا چیت ایاتی باشه کاتی امانه اکی تو پلان ویو مفروضه ایسا لیره architectural layer کلیکی لسره کن باشه لسه دیدی فیو طبعا architectural layer معنیه همو او لیرانی که لولا همان بو هنوی تینا و برنامه ایتاب سوا هنو با او تما ها مجموع لیر من سرویت ما بسر معنی تکنه ایسا با اما لیره هبه نقطه ای که هیچ تأثیر درست ناکه کم لیره دیفاینی نکم باشه با نمونه ام لیری ام دی ای اف پوینت سا به همه شیو ام نانه به همه شیو باشه لیری صفر به همه شیو قاعده هیچ تأثیراتی نکرد اماش بریتی بوله چی لوانه یکم ایسا پلانه که من هنه نو برنامه تاب سوا ایشالا لوانه دو همه اماش بوادین چون دیفاینی او ایشه او داتا نکرد لیره دا به هیوه سرکوتون به هیوه اوی اصفاده لیب کن ایشالا